عزیزان سلااو لە شەشەمین و حوتەمین ڕۆژی خاکەڕێوەی ساڵی 402 هەتاوی لەمەوێ بەشی سێی بەرەوم کوریان لەسەری بڕۆین کە مامۆستا هەژار بە خەیاڵ بە سەفەر خەیاڵیەکەی لە دەشتی لاجانەوە هاتە مەهاباد و ئێستا مەهاباد شەرحەدا هەر هەبی شاری لە بەردی و مەردی جوانترین پادشە بەهەشتی هەردی ڕەبەز و لانی پڵنگ و شێران جێی بە خوێنڕشتنی خوێنمش فێران باوەشی گەنج و دەقسوڵتانی لێرەوە تێپەڕی غەوسی سانی گیانی خۆی داوە بە تۆ شێخ بابا باوی شادی بوو ئەگەر ئەو مابا لە پەناد وەرگی مەرگی زادە دڕا ئاگری مەرگی عەزەم لێرە گڕا گۆ لە سێتێری تفەنگی سمکۆ کە لە سەربازی لە تۆ کردن کۆ کۆمەڵی ژینەوە ڕۆڵەی تۆ بوو بۆنی بۆستاندنی تۆڵەی تۆ بوو لێرە مێژوویەکی خەباتی شاری سابلاغ لە مێژوو تا ئێستا و زمانی کە خۆی تێدا بووە و دەوری کۆمەڵی جێکاف و سەردەمی کۆمار بووە ئاوا باسی گەورەکان دەکەن دەڵە شارێکی ئاوا ئازای واقعانیش وایە سابلاغ سەروگردنی خۆیان باڵەتر دەکەن حەقیانە ئینسانەکانی زۆر باش و دڵسۆز و نیشتمان پەرەی تێدایە بە خۆیەوە بە شاعریەوە بە گەلیەوە بە خەڵکیەوە جا دەڵێت تۆ شارێکی وەکو ڕۆزی لان و پڵنگ و شێری خوێنمەش دەرەخەتت نایە بداخ سوڵتان کەسی بوو کە سابلاغی دروست کرد تۆ باوەشی کرد بە سوڵتانی ئەم پیاوە گەورە تۆی دروست کرد دەورەی سەفەویە و ئێستاش لە سەردەروی مزگەوتی سوور بەردەنووسێک هەیە کەسانی کەچین بیبینن هی دەورەی سەفەویە بووە لێرەوە تێپەڕی غەوسی سانی شوعبەی دلای شەمزینە کە ئەمە یەکەمین شۆڕشی ناسیۆنالیستی لە تورکیەوە دەست پێ کرد و هەتا مەراغەش ئەو منتەقەیە بەدەستەوە بوو شێخ باباژێکی لە گەورە پیاوان بوو شێخ بابا کە لە شەڕی جەهانی ئەوەڵدا بەداخەوە بەدەستی ئەرکانی عوسمانی ئەدام کرا دەڵێ باوی شادی بۆ گەر ئەو مابە ئەو پیاوە گەورەش جانێکی نیشمان پەرۆر و گەلپەرست و کورتپەرست بووە مەلیکزادە کابرایەک بووە کە بۆ گرتنی ڕۆشنبیرەکان شەڕی کردو بەڵام لەوێ شکستی خواردەوە سمکۆ کە تاریخەکەی مەشهورە دیارە و کۆمەڵی ژینەوەش هەمان کۆمەڵی ژێکاف بووە دەڵێ کۆمەڵی ژێکافیش کە دوایی بوو بە شکڵی بەئیسرا قەچاقی و بە نەهانی بوو کۆمەڵی ژێکافە دوای شکڵی ئاشکراکەی لە 25 گەلاوێژی 24 بوو بە حیزبی دموکرات دەڵێ ئەوانە هەموو بۆ ساتنی تۆ ئازادی گەلەکەی تۆ بووە هەر لە زۆرە بە هەوای لایلایی پێنیشاندا وەرچەی ئازایی ڕەگ و خوێن هێزی دڵ و ئەژنۆ بووی خەوپەڕێن و دنەدەر هەر تۆ بووی چیژولاوێ بەکە بەخێوت کردن چێ دەزانێت چیە ترسی مردن ئەو کچەی خچڵی سەری پەلکی گوڵن گرژی ڕووی دژمن و ئاگر لە دڵن ڕۆژی خۆشی کە بزەی دەم چەمەنن ڕۆژی مەیدان بە مەرگ پێ دەکەن کوڕەکان هەر وەکو دیمەن تەرزن لای نەترسان یەکەمی سەربەرزن لێرەدا لەم چەمەیتەدا باسی کوڕ و کچی و لا و ئازایەتی شاری سابلاغ دەکا و دەڵێ ئەوانە هێندە ئازان و نەترسن و بەڵام واقعیتە مرۆڤ و هەش ڕاپەڕی کۆمەڵی ژێکاف کردی چەپەڵی دیلی لە داوێنە شەردی باغەکە پڕ لە نەمامی بەرهات کاتی خوێنڕشتن و دانی سەر هات تا لەسەر تا بلەرێ ئاڵاکەت پاڵەوان بوونە فیدای باڵاکەت لێرەدا بیری خەڵک دەخاتەوە کە کۆمەڵی ژێکاف ئەو ساڵمانە جوانە سیاسی و عینە کە سەرنجام ئێستاش هەر بە دوایدا ڕۆی بوو و تقریبا تا تۆمەڵ چوار پاشەی تر بووە لە تۆ سەرچاوی گەر و وای هادیدی مبارزە بکری حتا کوشتە بدەن حتا مبارزەی عەمەلیش سەریان پێشکەشکە بۆ ئازادی تۆ دژمنت گەرچی بە زۆر و گەزە بوو دۆستە بێگانەکە ژۆ دەم قزە بوو ئەم بەیتی زۆر عالیە کە بڕک پێیان ناخۆشە دۆستە بێگانەکە مەڵەر رووسیایە دەی کۆمەڵی مەهاباد و کۆمەڵی ژێکاف پەیوەندی لەگەڵ رووسیە بوو دوای ئەوەی کە بوو بە وەسی مصالحە و لە شەڕی عالەمی دووەمدا ئێران تەسلیم بۆ ئەوانە ئەوانیش شۆڕەوی لەگەڵ ئێران سازا و گلەیی دەکا دەڵێ دژمنەکەمان کە فێڵی بە فێڵ بوو دۆستەکەشمان خوێڕی بوو ئەما چی بەسەر ئەوەشدا ناهومێدی کوڕی کورد ناناسێ باش دەزانێت کە لە خوێنمەش ڕاستێ خوێن ڕژا ڕۆڵە کوژا کە لە پژا خوێنەران خۆشە کابڕ و نەڕژا خداوەند ئەو بێتێ بە قووەتە
دەڵێ بەڵام ئێمە بۆ ناومێدیە کورد ناومێد نابێ ئێستا دەبینی 80 ساڵ ڕۆژێ هێشتا ئێمە ئەو شێرانی مامۆستاهێدار بووەتە ئۆلگومان و ڕاست دەکا و ئەو بەبارزە هەر هەیە و ئێستاشەر هەیە و دوای ئەمە دەرەژەی دەبێ و ناوی بەرزت لەسەر ڕووی ناوی بەرزت لەسەر ڕووی بەرزان بوو بۆ گۆرگ لاش عەجەم هەرزان بوو شەڕەکە وا کرا هێندە کوشتە درا بوو جانۆر کوشتەی دەخوارد بنەکانی دەخوارد مەترسە دوای ئەوە ئێمە تێکچوین بەڵام مەبارزە هەر بەردەوامە گەرچی کەوتیتە بەری چەنگەڕی داڵ گەرچی هەندێک لە چەمەت بوونە چەقەڵ زۆر کڕیوات هەبوو خۆیان بەخشی خوێنی گەشتیان دڵی تۆی پێ نەخشی گۆری پیرۆزی حوسێن و قازی باشترین مەڵگەیە بۆ شانازی دیتانە سابڵازا و پیا و گەورانە کە حوسێن مەزۆری مرحومی حسینی قازی سردی قازی محمدی قازی ئەم سێ پیاوە گەورە کە لە ئێدامەکان بوون دەڵێ نەگەران نەبی ئەوانە ئەو پیاوە گەورانە خۆیان بەخشیوە و مطمئن بە خوێنی ئەوانە گوم نابێ ئەما دڵدانەوەیەک دەدا دەڵێ نەچی دڵمەند بیلەوەی هاتە سەرت زۆر کەسی وات هەیە بمرن لە بەرەت دژمنت پێی نەبێ بۆی دەلوێ کوڕەگوت خەنجەرەکەی بۆ دەسوێ ئاو نییە خوێنی شەهیدان نەوتە هەڵدەبێ و هەر لە ژیان هەڵکەوتە لاشی لاوانی و بنگڵکەوتن وان لە لای ئێمە لەناو دڵ خەوتن هەر بینا شۆڕشەکەت هاتەوە گەڕ سەر نەبی بوو عەدەمی پاشەڵتەر خەنجەرم چەرمی لە بەردا ماڵی خوێنی خۆی لاش و سەری ڕاماڵی وا بەگیر تەوەڕێی نابێ هەڵێ مەم کوژە هەرچی دەکەی بیکە دەڵێ ئەوەش کە تەنزەکەی تێدایە مەم کوژە بگایی واتەمێ دەکرێت لە فێرگەی شۆڕش تاویدا بستەوە گۆڕی کۆرش کوردەواری لە دەمی بێگانە شێرە تریاک نییە وەک سندانە ئەوی لای وایە کە تۆی پێدەخورێ ئەبێ تاڵایی بدمدا بکرێ ئاوە دووبارە مام هەژار ناترسێ و بەنەبەزیەوە بە خەڵک و بە سابڵاق و خەڵکی کورد بەگشتی و سابڵاق بە تایبەتی نیگەران بە ئینسانی وا هەیە کە مەبارزە دەکا ئاوای بەسەردێ ئاوای بەسەردێ و دیشمان دێتە شەوی کە ئەعدام کراوە لەگەڵ شای گۆر بە گۆریەتی لەگەڵ شای معدومیەتی کە من کارمۆنەوە لە بەدەردی خۆشی برد دەڵێ ئەوە نییە ئێمە دیمان بە چای خۆمان خودی مامە هەژاریش دی مەهابادیش ئازاد بوو ئەوەش نەماوە کەوا بوو ناوەمێدی کوڕی کورد ناناسێ بەڵام ئەو بەیتی زۆر عالیە ئەو نییە خوێنی شەهیدان نەوتە هەموو ئینسانێک دەمرێ یادی نەکرد بەڵام کەسێک شەهید دەبێ وەک نەوت وایە هەر فەوری هەڵدەکرێتەوە دووبارە یادی دەکرێتەوە بۆیە خوێنی شەهید ئەوەندە بەرز و گەورەیە و ئێمە تەواوی شێعرەکانمان هەزار ئەوەندە بێ بەقەد دڵە پێ خوێنی شەهید کار بۆ گەلە نەکرد و بۆیە شەهید حورمەت و ڕێزە بابە خوێن لە ئاچێ پەڵەی دەستپیسان دەشەکەی لەو سەر ئاڵا دیسان لاوی کوردت هەیە ئاڵا هەڵکا لاوەی ناشە دەسێت تێکەڵکا لاوەیی بێگانە دەرەوەی تۆز و تەمی ژێر دەڕەوێ تۆز و تەمی ژێر دەستی دەیگرن ڕەتبەڵەکی سەربەستی پیس و چاوشۆری سەری پێشۆر دەکرێ گۆری داگیرکەری پێ گۆر دەکرێ لاوی ئازا و کوڕی مەرد و ڕەندت کچی زۆر گوڵ بەدەم و لێو قەندت شان بە شاندت دەدەسا گۆوەندە ڕێگێکن دێنەوە شەندەومەندە پێکە ئەینەن بە زەوی بوو لەرزە زەردەریمۆ دەلەرن لەو بەرزە گۆڕە سەگ ئەو دەمەوە دائەتەپن تا زەوی ئیتر لێت نەحەپن تا ئێرە بۆ لەرسەیان دەبەستە دیسان مزگەنی دەدا بە خەڵەکان دەڵێ نیگەران مەبن ئەو قورآنە ئاوا دەکەن ئازادی بێ و دیشمان لە 50 کە انقلاب سەرکەوت هەر لەو سابڵاغە شادی کرا و خۆشی کرا و دووبارە ئازادی پەیدا بۆ کوش و کوڕ هەڵپەڕین و کەسیش نەیتوانی پێیان بوەڕێ سەگنەوە پێیان بوەڕێ بۆ دەرسێ ئایندە ئینشاڵڵا دەڵێ خۆم چۆنم دەمەوێت لە سابڵاغ دەرچین و بڕۆن بۆ شارەکانی دیکە ماندوو نەبن